شتێ زۆر چاکە. دەستخۆشی لە هەموو لایەکم، هەچ کەسێ جێگر سەرۆک حکومەتە، لایەنە خێرخوازەکانن، ئەوەی ئیدارەی شارەکەیە، ئیتر ئەوەی کە شتێ چاکی کردبێت دەستخۆشی لێکەین. سپاس بۆ هەموو لایەک. لافاوەکە باران بارینەکە دەبەن ڕوونە لای هەموو کەسێ، بارانێ بەخوڕ بەقوەت باری. ئیتر ئێمەش لە ماڵمان لە ڕاپەڕینە، لەوێ ئاوە زۆرە هاتە ژوورەوە بۆ ناو ژوورەکانمان، ئەوە نەفریاکردن بچنە قاسەرەوە. ئیتر تقریبا نیو مەتر لە ناو ژوورەکانە بەرزەوە بوو. ئەوەی لە ژوورەوە بوو سەلاجێ و مجەمیدەیە و بڵێن بۆ نمونە فەرشە و ڕاخەر و ئەمانە هەمووی کەوتە ژێر ئاوەکە. تقریبا سەعاتێکی خایان لە دەور 12 بووە تا دەور 1 ئەو ناوە ئەوەنە. باشە، ئەم کۆمسیۆنە پێک هات لە پێناو ئەوەی کە قەرەبووی ئێوە بکرێتەوە. ڕوونیشە کۆمسیۆنەکە بە بڕیاری قوباد تاڵەبانی جێگری سەرۆک حکومەت پێک هاتووە. چیتان هەیە بۆ کۆمسیۆنەکە تاکو چەند ئەم هاوکاریە، ئەم قەرەبووە جێگەیە بۆ ئێوە ئەگرێتەوە؟ وەڵاهی دەستخۆشیان لێ ئەکەم، دەستخۆشی لەو خێرخوازانەش ئەکەم کە ئەم پارەیانە بەخشیوە. خوا بەرەکەت خاتە ماڵ و ڕزقیانەوە. ئیشە چاکیان کرد بۆ ئەم فەقیر و هەژارە کە خەڵکێ زەرەرێکی بەرکەوێ قەرەبوو کرێتەوە، تەبعەن پێی خۆشە شتێ چاکە کردویانە. دەستخۆشیان لێ ئەکەم بۆ هەموو لایەکیان. ئێستا تۆ چەکەکەت وەرگرت؟ بەڵێ، قەرەبووەکەش یعنی بڵێن وەکو ئەوەی لەوەی هەموو شتێ وەکو خۆی نەپێکیە بە تاکید، بەڵام شتێ خراپ نییە، ینی كل حال شتێ باشە قەرەبووکردن، بەس وەکو خۆی لەوەی مەقدوری دەبێت زیاتر هەیە کەمتر هەیە ئەوانە بە گوێرەی ئەو لژنانە نووسرا، بەڵام وەکو عام شتێ باشە، خراپ نییە، شتێ زۆر چاکە. دەستخۆشی لە هەموو لایەکم، هەچ کەسێ جێگر سەرۆک حکومەتە، لایەنە خێرخوازەکانن، ئەوەی ئیدارەی شارەکەیە، ئیتر ئەوەی کە شتێ چاکی کردبێت دەستخۆشی لێکەین. سپاس بۆ هەموو لایەک، بۆ هەموو کەناڵانێش کە ئەم ڕۆماڵیان گواستەوە لە کات ئاوەکەیە کە هاتە ماڵەوە، بۆ ئەو کەسانێکەوە ئەو ناوەیانە پاک کردەوە خێرخوازانە. لە سپاس هەموو لایەکیانەکەین بە هەموو لایەکەوە. ناخۆشیە و ئینشاءاللە ڕووداوی بەو جۆرە ڕوو ناداتەوە و خوا بە باشتر قەرەبووتان. ئینشەڵا قەرەبوو هەموو لایەکەش. دەستان خۆش بێ، زۆر سپاس.